ئەگەر ئینسان بەس ئەمەی تێکچێ ئەگەر یەک قەترەی زیابوو لەو ئینسانە سوود بەخشە مدیرە پیاوە گەورە تاجیرە ئیشکەرە قوتابیە زیرەکەوە ئەبێت سەردانیت نەجوڵیتەوە عیلاج کەن بەدەمتەوە چکە نانەکەی خۆشی پێ ناخورێ. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على حبيبنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه لە باسی هەستەوەرەکانە لە خزمەتتانە باسی هەستی هاوسەنگیەکەین هەستی هاوسەنگی هەر ئەم سەرلەقاندنە بۆ خۆی لە هاوسەنگییە واتای زۆرە و یەک کۆمەڵ فەسلەجە و کاری پرۆسێسینی پێوە پابەندە کە مەگەر تەنها بۆ خۆی خوای گەورە بیزانێ بەڵام من و تۆ دانیشین پاڵەکەوین هەڵەسین ئەڕۆین ڕائەکەین خۆمان هەڵەواستین، خۆمان بەرەینەوە، سەیارە لێ ئەخوڕین، شتە نووسین، نان ئەخۆین، بەسەر پەتێکا وەکو سێرک ئەڕۆین، مناڵێک پێ ئەگرێ هەڵەسێت و ئەکەوێتەوە، دوایی پێ ئەگرێت و ئەکەوێتە سەر ئەوەی کە خڕەکا بێ و ڕائەکا و قەت بیرمان لەمانە کردوتەوە قەت بیرمان لەوانە کردوتەوە کە دواتر تووشی نەخۆشیە بن و دواتر پیرە بن و ئینجا قاچیان ڕێگە ناگرێت و بەم لاولایە ئەکەون قەت بیرمان لەوانە کردوتەوە کە گوێی ناوەڕاستیان تووشی نەخۆشیە بێ یاخود مێشکیان تووشی جەڵتە ئەبێ وایان لێ دێ کە نەک لاشیان تەنانەت مەعیدەشیان خەریکە بەم لاولایە دێ و ئەڕشێتەوە چاویان ئەسوڕێ ئەڵێ دکتۆر جان هەموو دنیا بە دەورمە ئاوا ئەخولێتەوە ئاوا سەیرەکەم ئیساکەنە هەر چاو بکەمەوە ئیساکە ناستەکەم ئاوا ئەسوڕێمەوە لە جۆلانەیەکەم دکتۆر جان ئەڵێ سەرمێشێ دکتۆر جان زەختم دابەزێ دکتۆر دەنگێ لە ناو گوێمایە خەریکە مێشکمە تەقێ دکتۆرەکە پێڵەوە ئەوە هیچ نییە ئەو گوێی ناوەڕاستی ئیلتیابی کردووە کامیان یەک لایەن قەت بیرتان لەمە کردوتەوە خۆشەویستەکانم ئەم هاوسەنگیەی ئینسان بەچی ڕاگیراوە ئەم ئەحسەنی تەقویمە کە ئینسان خی گەورە لەسەر دوو پێ ڕایگرتووە زۆربەی گیانەوەرەکانی تر لەسەر چوارن ئێمەیە کە لەسەر دوو پێین پێیەکی لە کۆتایە بۆ دروست کردوین بۆ ئەوەی کە ڕامانگرێ ئەو هەموو ماسولکە بەهێزەی لە دەور دروست کردووە بۆی کە بەم لاولایە نەکەوین نەک هەر ناکەوین ئەژڕۆین نەک هەر ئەڕۆین ئاگامان لێ نییە کە ئەڕۆین نەک هەر ئەوەندە تەنسیقێکی ئەو نەجوان لە بینی دەست و قاچ و ماسولکەکانمانایە هەر ئەڵی هەر بە پێوە لە دایک بووین هەر ئەڵی بۆ ڕۆیشتن دروست بووین وا ڕائەکەین بە دوای تۆپ و بە دوای سەمەتریا و کەلە لێین و ئەکەوینەوە و ناشکەوین قەت بیرتان لەمە کردوتەوە یان تخوا بەس بیرتان لای یاریچی و لای گۆڵەکەی و لای قاچەکەیە خۆشەویستەکانم ئەمە پرۆسەیەکی زۆر زۆر گەورەیە ئەزان بەچی بەڕێواچێ بە خانەیەکی بچکۆلەی چەند ملیمی لە ناو گوێی ناوەڕاستە ئەم گوێی ناوەڕاستە کە بۆ خۆی تەحلیلی قسەکانەکات و وەرێگرێت و هەموو دەنگەکان تەحلیلەکات و ئەینێرێ بۆ مێشک هەر لەو شوێنەیە هەر لە ناو ئەم ئێسکەیە خوای گەورە ئەندامێکی بچکۆلی بۆ دروست کردووی بەقە سەری پەنجەت بەڵام ئەمە بەڵانسەکە ڕائەگرێ. وەستایە بۆی کە دیوار بەرز کاتەوە، شاوڵێنێ و تەرازوێ هێنێ و بە هەر لایەکا بۆ ئەوەی کە دیوارەکەی خوار دەرنەچێ و ڕاست بچێ بە ئاسمانە. لە کاتێکا کامێرا ئاوا بە دەستەوە ئەگریت، جیهازێکی ڕوونین هەیە بۆ ئەوەی کە کامێرەکە ڕێک بوەستێ ئاوا بە دەستیەوە ئەگرن بۆی کە بە پێشەوە جوڵان ماشەڵا ئەو کامێرەوە بێ چون دقەتی تیا بێ. قەت بیری لەوە کردۆتەوە ئەم مێشکەی تۆ دایمە سەرت ئاوایە بە حاڵ سەرە خوار بێتەوە یەکسەر پێت دەڵێ سەرە ڕاست کەرەوە ئەو مسەویرەکە نییە کاڵێ سەرە ڕاستکە و ڕێک بوەستە و بۆ ڕسمەکە با بتبینین بەردەوام شتێک پێتەڵێ سەرت خوارە من ئەگەر ماوەیە سەرم ئاوا لێ بکەم تەحمل لاکەم شتێک هەیە بەردەوام پێمەڵێ سەر خوارە ڕاستی کەرە ڕاستی دوا لە سەر شۆڕە ئەوە نابێت زۆر سەیری مۆبایلکی دوای قورسیەکەوێتە سەر ئێسکەکان و سەر فەقەراتی پشتت. ڕاستی کەرەوە ئەبێ ئاوای لێ بکەم دوایی کە خوارێکەمەوە بەلایەکا بم ئەڵێ زوو دەموچاو بێنەوە ئاستی neutral هاوسەنگی کەرەوە ئەمە چیم شتانم پێڵێ ئەندامێکی بچکۆلە لە ناو گوێیە خی گەورە وای دروست کردووە سێ حەلقەیە ئاوا لەسەر یەک سێ حەلقەیە ئەمە حەلقەیەکیان ئەمە حەلقەیەکیان ئەمەش حەلقەیەکیان هەر یەکەیەکیان بۆ جۆرێک لە جوڵە دانراوە ئەگەر سرم ئاوا لێ بکەم ڕێک ئاوی ناو ئەو حەلقەیە چێتە خوارەوە وەکو ئاوی تەرازووی شاوڵی وەستا کاوەکە چێتە خوارەوە ئەم پیاوە سەری خوار داناوە نازانین تاکی وابێ پێتەڵێ ڕاستی کەرەوە ڕاستی کەرەوە ڕاستی کەرەوە دوایی چەند جارێ پێتەڵێ وەکو ئەلارمی ناو سیارە وایە کە خۆ نابەستیتەوە چەند جارێ ئینزارتەکە دوایی کە هەر بەگوێی ناکەی ڕادێ لەگەڵیا بەس هەر پێتەڵێ سەر خوار داناوە کە سەر ئاوا شۆڕەکەیتەوە بۆی کە بخەویت ئەری تخوا سەرم زۆر ناڕەحەتە شتێ بخەنە ژێر سەرم پشتیە سەری نایەک شتێکم بەنێ بۆی کە سەرم ڕاست بێتەوە چونکە تەوازونەکە لێرانەیە ئەم تەوازونە نەک تەوازونی سەری ڕاگرتووە تەوازونی هەمووش لاشەشی ڕاگرتووە ئەم حەلقانە هەر یەکەیان جۆرێک لە ئیشی پێسپێراوە دانەیەکیان بەم شێوەیە دانەیەکیان بەم شێوەیە دانەیەکیان بەم شێوەیە دانەیەکیان بەم شێوەیە دانەیەکیان ئاوا دانەیەکیان ئاوا دانێکیان بە هەر چوار لایە سەر بە هەر لایەکا بجوڵێ بەردەوام ئیعازە نێرێ بۆ مێشک کارەبای بۆ مێشکە نێرێ ئەڵێ ئەم پیاوە سەری خوارە عفوا یعنی سەری خوار داناوە ئەژان سەری خوار نییە ئەجینا پیاوێکی سەرڕاست و پیاوێکی دەمڕاستە بەڵام ئەلێ سەری خوار داناوە لێی قبوڵ ناکات سەری خوار بێ سبحان اللە ئاوا لە قاڵ بێ ڕاستێ کاتەوە بۆ چونکە لەم position ەیە لەم حاڵەتەیە ئینسان کەمترین تاقە و توانا سەرفەکە باشترین تەندروستی هەیە بۆیە ئەمانە بە شێوەیە ڕێکخراون بەردەوام کارەبا نێرێ بۆ مێشک ئەگەر ئێستا من چای ژوون و قێنم ئەزانم سەرم لە کوایە ئەزانم ڕوشم لە کوێیە ئەزانی شوشم کردووە بۆ چونکە پێمەڵێ ئەم پیاوە بەردەوام ئیعازەکەی ئەڵێ ڕێک کارەبای بۆ نێرێ اینجا ئەم ڤۆڵتیە لە شوێنێکا بێ بە minus 40 ڤۆڵت لە شوێنێکا بێ بە 80 ڤۆڵت لە شوێنێکا کالیسیۆمە نێرێ پۆتاسیۆمە نێرێ سۆدیۆمە نێرێ بەردەوام لە دەقەیەکە نەوەڵا لە چرکەیەکە هەزارەهای ئازە نێرێ سبحان الله لەو کاتە کە دانیشتویت چ جای ئەو کاتێک کە لە جوڵەیت سبحان الله ئەمە چییە؟ ئەگەر ئینسان بەس ئەمەی تێکچێ اینجا ئەمە لیمفی تایە قەترە قەترە ئەها بە دڵۆپ گەر یەک قەتری زیا بوو وەڵێ دکتۆر مێشکم تەقی جا خۆی هیچ نەبووە هیچ ڕووی نیاوە یەک قەترێ زیاد بووە ئەلو قەترەیە کە یەکەیتە دەمی مناڵەوە ئەو قەترەی کە لە ئاوێک بەرە بێتەوە یەک قەترە لیمف لێرانەیە زیاد بووە هەرچی تەوازنی لاشەتە لەو ئینسانە سوود بەخشە مدیرە پیاوە گەورە تاجیرە ئیشکەرە قوتابیە زیرەکەوە ئەبێت سەردانیت نەجوڵیتەوە عیلاج کەن بەدەمتەوە چکە نانەکەی خۆشی پێ ناخورێ بازانی هەروە ئاسانە کە ئەو کۆمپیوتەرە خستە بەر دەسە سەیری کیبۆرد ناکرد و شتە نووسی هەروا مۆبایلەکە و ئەزانی position ی پەنجە و لە کوایە ئەمانە پێوتێ positioning ئا ئەم proprioception ە لە ئینسانە کە دائەنیشێ بەس پەیوەندی بە گوێی ناوەوە نییە کە ئەم هەموو مولولەیە ئەلەرێتەوە کە ئەم هەموو دەمارە ئیشەکە سبحان الله لە یەک کاتا لەگەڵ دەماری گوێ هەموو چێ بۆ مێشک چاویش بە هەمان شێوە ئەلێ و قادرمەی ئاگا لێ بێنەکەوی ئەو بەرزیە ئەو نزمیە ئەوە خواریە ئەویش ڕێگەکە و پیشانەیە بۆی کە تەوازنی خۆت قاچیشت ئاگای لێیەتی کاتێکا قازدانێ زانی قاچی لە کوێ داناوە چۆندا نەکەر قاچت هەرچی ئەندامی لاشەتە ئەزانی چۆن و لە کوێیا و ستاکێنە چیەکە لە هەرچی ماسولکەوەیە ئیعازە چێتەوە بۆ مێشک ئەڵێم پیاوە ماسولکەکەی ئیستاکێنە ئەم ماسولکەی خاوە بەس ئەم ماسولکەی کرژە ماسولکەی لە ئەرزایە ماسولکەی لەسەرەوەی دانە بە دانەی ماسولکەکان هەر هەمووی ئازەنێتەوە بۆ مێشک لە یەک کاتە بۆ ئەوەی کە ئاگاداری وەزعی ئەم ئینسانە بن نەک ئەوە هەموو پەنجەکانت چی پێەکەی لە چوا داناوە چاو بنوقێنە هەر هەمووی ئەمانە proprioception ن لە هەموو حەبلی ئەخیری دەمارەکانە کە ماسولکەکانی پێوە بەسراوە لە هەموو جومگەکانە. پێتەڵێت خۆت ئێستاکەنێ لە چ وەزعێکە ئێمە چەند پێی معجبین ئەڵێن جی پێسەکە بکەرەوە ئێستاکانە پێتەڵێ من لە کوام جی پێسەکەی لاشە و بکەرەوە پێتەڵێ هەموو شوێنێکی لاشە ئێستاکەنێ لە کوایە خەڵکە و بینێ خۆش دەزانیت چاویشە بەستنەوە ئەڵێ وەڵاهی چاوم لێ نەبوو بەڵام بردیانم بە شوێنێکا دوای شوێنەکە بەرز بوو دوای نزم بوو دوای بە سیارەیەک سەریان خستم دوای بە مەسعەدێکا بەرزیان کردمەوە با دوای هێنامیانە خوارەوە دوای ئاگا لە هەموو شتێکە بۆیە کە سوار تەیارە ئەبیت دڵە پێکایەت هەندێ جار بۆ چکە چاو تەڵی ساکەنە بەرزە بینەوە ئەمەی جۆ دەڵێ نا نا من لە تەوازونام هیچ کێشەیەکم نییە لەبەرئەوە دوو ئیعازێن بە مێشک لێ کاتە بۆیە زۆر جار بینی ئەوانەی کە ناو تیارەیانە گەڵێ ڕشایتەوە ئەو کیسەکە لە بەردەم تایە هیچی تر نییە بەڵام تۆ نەزانیوە مامەڵە لەگەڵ ئەمانەیە بکەی یان نەزانیوە قەدری ئەمانە بزانیت بۆیە کە ئینسان پیرە بێ ئەمانی لا پیرە بن جا وردە وردە قاچی ئەکاتەوە بۆی کە نەکەوێ بەس ئە ئەم سەری بلە مەکە هەرچی ئیعازی لاشەیە چێتەوە بۆ مخەیخ پێوتێ مێشکۆکە ئەوەی کە لە گوێتایە، ئەوەی کە لە چاوتایە، ئەوەی کە لە ماسولکەکانتایە، هەر هەمووی ئەچێتەوە بۆ شوێنێک لە پشتی مێشکا لێرانەیە. هەرچی ئیعازی فەقەراتیشە لێیەتەوە بۆ مێشکۆکە. مێشکۆکە پێت ئەڵێ دەست خۆش بێ، ئاوا جوان، عەقڵانە، بڕۆ. هەرچی شتێک فێرەبی مێشکۆکە فێرتەکە. هەرچ کارێک دەبێت حتانەت قسەکردنیش یەکەم جار بە قساکی بۆچی نازانیت بۆچی دەمت تەڵاکە بۆ مناڵ غەڵەتەکە دوای مێشک فێرێکە ئەم قسەیە کوڕم ئەڵێ ئەها وەکو دایکە باوکێکی بەڕەحم نە قسەی هەڵاکرێ ئەم کەلیمەی پێشم کەلیمەیە ئەم حرفە پێشم حرفەیە ئاوا فێرە بیدەم ئاوا جوڵنی دەست ئاوا بەرزەکەی تۆ ئاوا قساکەیت هەر هەموو شتێک یەکەم جار کە لەسەر کیبۆردێکە نووسیت بەلاتەوە قورسە پەنجە بە پەنجە دوای وا لێ ئاوا نووسیت مچەی فێری کردیت ئەمە و خەیخە پێتەڵێ ئیستاکەنە شوێنی پەنجەکانی تۆ لەویانەیە کیبۆردەکەش ئەوە حرفەکانە لە بەردەستە دانە بە دانە زان چەندێکە ئەو مێشکۆکەیە 142 گرام 142 گرام یعنی کیلۆیە بکە بە دەبەشەوە بەش و نیوێکە کیلۆیە بکە بە دەبەشەوە ئەم هەموو ئیشە بۆکە کابرا کاڵەن تووشی جەڵتە بوویت ناتوانێت بەڕێیا بڕوە دوو کەس دەچنە ژێر باڵی الله مەچ نیعمەتێکە نەبیرمان لێ کردێتەوە نە قەدرمان زانیوە زانیمانە جا بە یەک تەوازن ڕێکخراوە سبحان الله ئەمانە لە مێشکا مەگەر خوا بەس بۆ خۆی کوردێکی بزانێ هیچ شتێکی تر نییە کە ئەمە لە دەست چوو ئەم تەوازنەوە بۆ بگەڕێنێتەوە بۆیە بینیت ئەم هەموو کارانە بەم هەموو ئاسایی ئەکەیت بەڵام نازانی هاوسەنگیم ئینسانە لە پڕێکا لارە بیتۆ بەلایەکە یەکسەر ئەم لایە تەوازونەکە پارێزێ ئەڵی سارێ داهاتووە یەکسەر کە خەریکە وەرەگەڕێ یەکسەر لاکەی تر قورسەکە نەخێر یەکسەر ڕفلکسێکە بۆ دروستەکە ئەتخاتەوە بە لاکەی ترا بۆی کە نەکەویت بۆی خەڵک پێ پێ نەکەوێت بۆی کە قاچە هەڵنەنووتێ هەموو ئەمانە سبحان الله لەناو سیستمێکایە کە پێوترێ بەڵانسین ئەم بەڵانسە بەس لە سیارەیان نییە وەڵا بەڵانسی تەواوە قەت بیری لە بەڵانسی خۆ کردوێتەوە بۆیە خۆشەویستەکانم ئەم سیستماگەر قەدری نەزانیت واللهی پەرداخی ئاوکەی بێ بۆ میوانەکە ئاوا دەستە لەرزێ نەک هەر نەکردە هەر ناتوانانی هەڵی گریت دوایی یان ئەیکی بەسەری خۆتانێکی بە بکۆشی میوانەکەیە نازانی دەسێ شەخشەقاکە قەدری ئەمە زانیوە کە ئاوا قەڵەمێک کە بیت و ئەینوسیت و ئیمزای پێەکەیت قەت بیرە لەمە کردوێتەوە دەستە بیت و عملیاتەکەیت دەستە بیت مۆبایلەکە و هەڵەگریت page ی پێەکەیتەوە شتی پێەکەیت قەت بیرە لەمە کردوێتەوە ئەم نیعمەتە خۆشەویستەکەم ئەمە یەکە هەموو کاروبار و بەڵانسی لاشەت بۆ ڕێکەخە بۆی کە ئەم ئینسانە گەورە زەخمە کە خوای گەورە ڕێزی لە ناوە بتوانێت لەسەر پێکانی بۆستێ و بتوانێت بۆم لەولایە نەکەوێت جا کوڕ ئەو کوڕەیە کە لە قیامەت و لەسەر پردی سڕاتا بەم لەولایە ناکەوێت ئەوەی کە لە دنیاە لەسەر ئەم صراط المستقیم ە بووە کە ڕۆژانە وتێتی اهدنا الصراط المستقیم لە قیامەتە ئەو سیڕاتەی کە ئەچیتە سەری ئەو پەتە نییە کە بە دارێکەوە لەسەری ئەڕۆیت و ئەڵی ئەو چۆن خۆی گرتووە ئەو چۆن ناکەوێ نەخێر ئەوەی کە بۆمان وەسف کراوە فەرمێ لەمە باریکتر و لە شمشێر تیشتر بەسەریا بێ بڕۆیت تا ئەو بەر. پەنا ئەگرم بەخوا. بخوای قەت بە خیاڵمانە نەهاتووە ئێمە بەسەر پردێکا ڕۆین قاچمانە لەرزێ هەتا چینە ئەو بەرەوە لەوانەیە شوێنی قاچەکانیشمان بێتەوە بەڵام هەرە ترسین کە بەریش بووینەوە لەوانەیە بکەینە ئاوێکەوە بکەینە جۆگەیەکەوە بەڵام بیرەکەوتۆتەوە لەسەر پردی سیڕات بەسەر ئەوەیە ئەبێت تێپەڕیت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ لە دەوری سیڕاتەکەش لە دەوری ئەوە کەلالیب هەیە ئەم کەلالیبانە قولاپی ئاسنن دڕکی ئاسنن هەر کەسێ لێی بەر بێتەوە ئاوا قولاپەکە ئیگرێ جا قڕ بەسەرەوەی کە قولاپەکە لولاقێ گرێ گۆشتێ گرێ فمەخدوش و ناج ئەوەی کە ئەڕوشێ نەجاتێ بێ هەیە ئاوای تر ئەوەی کە یەکەم وەکو بەرق تێپەڕێ ئەبوو بەکر وتی پێغەمبەری خوا وەکو بەرق وتی بەڵێ نەو بینیوە بەرق لە یەک چاوتروکانێکە ئەڕواتوێتیشەوە مش بابەتێکی علمیە ئەوەی تر وەکو چی ئەوەی وەکو ئەوی تر وەکو با ئەوەی تر وەکو سوارچاک ئەوەی تر بەڕاکردن ئەوەی تر وردە وردە ئەکەوێتە سەر ئەژنۆکو ئێمە خی گەورە پەنامان بە اینجا لەسەر ئەو سیڕاتە وەرە تەوازنی خۆ ڕاگرە وەرە هاوسەنگی پارێزە سیڕاتێکی ئاوا بچکۆلە دەست بە چیەوە کری هەردوو لە هەر قولاپە فمەخدوش ناچ ئەوەی کە ڕوشانە جاتێ بێ ومەکدوس في النار ئەوەی کە تەکدیسی کردو ئەو کۆ بەسەر ئەوە ئەو کۆ بەسەر ئەوە ئەو کۆ بەسەر ئەوە تەواو ئەوانی تر لە دواون ئەوانە جاتیان نابێ ئەوە کە ئەوانە کە قولابەکە گرتوونی بۆیە خۆشەویستەکەم هاوسەنگی خۆت لێرە پارێزە بۆ ئەوەی کە بتوانیت لە دنیاە هاوسەنگ بیت چۆن خی گەورە بەم خەڵقە جوانە بەم ئەحسەنی تەقویمە دروستی کردویت لە قیامەتیشە هاوسەنگیەکەت بەسەر سیڕاتە بتپەڕێنێتەوە تا ئەتگەیەنێتە ناوچەکەی باشت جا لەوێ یەکتریە بینین ئینجا ئەزانین ئەم وردەکاری خەڵق و ئەم گەورەیە چەند بوو و بەم وتارانە کە هیدایەتمان وەرگرت ئینجا قیمەتی ئەو هەستەوەرە و قیمەتی ئەم جۆرە وتارانە ئەزانین أقول قولي هذا وأستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته ئایا ئەم ئاسمانە بەرزە بەم هەموو ئەفلاکەوە، ئەم ئەرزە تەخت و فراوانە، گەر بە هەستەوەرەکانمان هەڵیسەنگێنین، نامانگەیەنێتە خوایەکی لەتیف خەبیر؟